ستۆدیۆکەمان بە تابلۆکانی یەکێک لە شێوەکارە بەتواناکان زۆر جوانتر بووە جا بەڕاستی لە دەستپێکی ڕۆژا کە سەیری تابلۆی جوانەکەی کە سەیری دیمەنی جوانەکەی بەڕاستی تر وات لێ دڵ و دەروونت ئارامتر بێتەوە. زۆر باشە لەگەڵ ئەوی کە تابلۆ هونەرەکەیە بۆ خۆی لە خۆیا ئەتوانێت چێژێکی تایبەتت پێ ببەخشێ و هونەری شێوەکاریش وەکو هونەرەکانی تە هەمیشە پەیامێکی لۆ دواوەیە بۆی کە لە ناو کۆمەڵگایە چۆن کار لەسەر ئەم هونەرە ئەکرێ و بە شێواز و ستایلە جیاوازەکانی جا ئێمە با خاتوو هالە بەخێراتنێکی بکەین زۆر زۆر بەخێر بێی خاتوون. سڵاو لێ بێ خاتوو هالە بەیانی باش بێت زۆر بەخێر بێی خۆشحاڵ بووین ئێمە دانیشین با ئەو بەردەوام بێ لە کارکردنی و بۆی ئاماژە بە بابەتەکانمان بەین. زۆر باش. لانە بەر لەوەی بچینە لای تەوەرەکانی ئەمڕۆمان پێم خۆش بوو وەکو بەیانیان باسێکی نانی بەیانیان بکەین یانی زۆر کەس هەیە نانی بەیانیان زۆر گرنگی پێیە و دیارە ئەم بەیانیە نانێکی زۆر باشە بەس خواردووەتەوە کاتم نیە؟ هەبێ بەس نەتوانم نانێکی باش خۆم باشە. نانێکی نانی بەیانیان یەکێکە لەو نانانەی کە سوود و تایبەتمەندی خۆی هەیە و لە بێگومان. ڕێگەی زانستی خۆراکییەوە زۆر جار ئاماژە بەوە دراوە لەوەی کە تۆ ماوەی چەند کاژمێرێک لە پشوودانای جەستەت وشکەبێتەوە و لە هەمان کاتیشا خواردنەوەی ئاو زۆر کاریگەری هەیە و بە شێوەیەکی باش خواردنەکانی کەش دوای خواردنەوەی ئاو ئەمەش واکا کە وزەیەک بە جەستەو بەخشێ ئەو ڤیتامینانە بە شێوەیەکی باش لە ئەندامەکانی جەستەت سوودی لێوەربگرێ جا ڕاستە. لانە بەر لەوەی بچمە لای خاتوو ئالە با پرسیار لە تۆ کەم لەگەڵ خواردنی بەیانیانا چۆنی؟ وەڵا تۆ زانی چۆنم لە ڕای تۆ من بەیانیان ئەگەر هەر هیچیش نەبێ ڕەنگە برادەران ئەوە شڤان وتی لێوە سەمونە وشکێک ئەگرم بە دەستمەوە ئەیخۆم یانی هەر شکوری بەوەش. شکورم بە سەمونەکەش بە تەنیا بەس ئەر گرنگ ئەوەیە کە هەر شتێک لە گەدەتا بێ بەڕاستی بە برسێتی نەیتە بەرنامەوە بەس من ئەم بەیانە باش بوو هەر سەمونی وشکم نەخوارد هێلکەشت هێلکەم خوارد خوارد ئێ بێ زۆر باشە بینەرانی ئازیز بابزانین ناخۆش. خاتوو ئالا لەگەڵ خواردنی بەیانیانا بەینی چۆنە؟ زۆر خراپی خراپی بۆ؟ زۆربەی هونەرمەندان ئەمشەو تا سەعات چواری بەیانی جەربیان ناخەوین. ئێوە. لەبەر وێنە کێشانی تر بەیانیان تۆزێ درەنگ هەڵدەستین. کەواتە نانی بەیانی و نیوەڕۆکەی بەیەکەوە نیە؟ دەی زۆر باشە دەستت خۆش بێت دووبارە دەستت خۆش بەخێر بێت. بێی سەر زۆر زۆر چاوان بەخێر بێی. دڵخۆشین ئەمڕۆ کە لە پڕۆگرامی ڕۆژێکی نوێ لامان ئامادەی سەرقاڵی کێشانی وێنەی ئێستا بەنیازی ئەمڕۆ ئەو تابلۆیەی کە لە پڕۆگرامی ڕۆژێکی نوێ بیکێشی چیمان بۆ بکێشی؟ وتم من کچێکی خەیاڵیتان بۆ دروست کەم. کە ئامێرێکی مۆسیقای بەدەستەوەیە باش و عەزیەکی لەبەرایە شتێکی کچانە و جوان. باشە بۆ بیرت لەوە کردەوە کە کچێکی خەیاڵی دروست کەی کە ئامێرێکی میوزیکی پێیە ئەمە هەر بە مێشک و هزری خۆتا هات یان وێنەیەک شتێکی ترت پێشتر بینی؟ لەمەم کردووە بۆ کافتریایەکم دروست کرد تر زۆر حەزم لێ بوو حەزم کرد جارێکی تر دروستی کەمەوە. زۆر باش. دەستەکانت خۆش بێ خۆش بیت. من پێم خۆش هەر لەگەڵ ئیشکردنەکەی خۆتا بۆ کارکردنی خۆت با نەڵێین لە کێوە دەستت پێکرد ئەم پرسیارە دووبارەیە بەڵێ. بۆ کارکردنی خۆت وەکو هونەری شێوەکاری پەیمانگاوە دەستت پێکرد یاخود پێشتر هەر خۆت حەزت دەکرد بەردەوام بی لە شێوەکاری؟ من بە ئەکادیمی نەمخوێندووە. بە ئەکادمی نەخوێندووە. نا من خۆم بەشێکی ترم خوێندووە کە خوێندی ڤێرۆنیە. زۆر باشە. بەس ئەوەیە حەز و خولەی خۆم بوو هەر لە مناڵیەوە ئیتر تەقریبەن ساڵە نیوێک کە بێ ئەوەیە خەڵکەم ناسێت. ئیش بۆ خەڵک ئەکەم پێشتر هەر بۆ خۆم ئەکرد و بۆ ڕەفیق و برادەری خۆم بەس ئیتر ئەوە ساڵ و نیوێکە بێ تەقریبەن بۆ خەڵکی ئەکەم و باش داوام لێ ئەکەن. باست لەوە کرد تۆ بە شێوازێکی ئەکادیمی فێر نەبووی بەڵام تابلۆکانت زۆر زۆر جوانن پێم بڵێ چۆن فێری وێنەکێشان بووی چۆن گەشتی بەم ئاستە باشەی ئێستات؟ هەموو هونەرێک بەڕای من ئەگەر لە ناختا هەبێت ئەو کاتە توانی پەرەی پێ بەیت بە هەر ڕێگایەک بێت یان ئەگەر تۆ ئەکادیمی بخوێنیت یان نا. ئەو ڕێگای کە تۆ پیای تێپەڕیوی بۆ ئەم ئەزموونی ئاستە خۆم بوو باشە چی یانی بوو؟ هەر ڕەسمم دروست ئەکرد کەس لە ڕەسمەکەم خێزانەکەتانا وێنەکێش بووە؟ نا. یەکەم کەسم من. زۆر زۆر باشە باشە دەست خۆش. لەگەڵ ئەوەی کە خۆت بە حەز و خولیای خۆت فێری ئەو بووی ئەم کاری تابلۆیانە بکێشی بە چ شێوازێک کارەکەی ئەو ماتریاڵانە چین کە تۆ بەکاریان ئێنی لە تابلۆکانتا؟ من بە ئەکریلیک و بۆیەی زەیتی ئیشەکەم باشە. عادەتەن پۆرترەیتەکان بە بۆیەی زەیتی دروست دەکرێت بەس ڕەسمی ئاسایی بە بۆیەی ئەکریلیک ئەکەین چونکە ئەوە زووتر وشکە بێتەوە بۆ مشتەری باشترەکە چونکە زوو داوای ئەکا ئەڵێ با زوو تەواو بەس بۆیەی زەیتی مانگێکی پێ ئەچێت تەقریبەن. باشە ئێستا گەر کەسێک بێوێت ببێت بە وێنەکێشێک ئەبێ لە چیەوە دەست پێ بکا بۆ نموونە من ئەگەر حەزم لێبێت ببم بە وێنەکێشێک پێویستە کا چی بزانم لە لە سەرەتایە شاخ و داخەکەوە ها لە وتی بەس وازانم شاخ و داخێک و ئاوێک و هەتایەک و تاوە دڵنیام تۆش لەوانەیە هەر بۆ شاخ و داخە دەست پێ کردبێ وەنیە سەرەتا شاخەکەمان نەکێشا خۆرەکەمان جا من نەکێشا شاخەکەشم زۆر بە ناشرینی من کێشا. من من پردەکەم من پردەکەم جوانە کێشاوەی کە چوارگۆشەکە. باشە خاتوو ئەلامەوێ وەڵامی ئەو پرسیارە وەرگرم ئەگەر کەسێک بێت ببێت بە وێنەکێش تابلۆیەکی جوان بنەخشێنێ ئەبێ سەرەتا چی بزانێ لە چیەوە دەست پێ یەکەم بکا؟ شت نابێ پەلی بێ. نابێ پەلەی نا بێ. بە هیچ جۆرێ لە وێنەکێشان نابێ پەلەت بێ من چەند ساڵ خەریک بووم ئینجا دوایی ئەو سیقەیەم بە خۆم کرد کە بتوانم خەڵک بمبینێ خەڵک ئیشەکانی ببینێت و تر داوای بکات یانی ئەو بگاتە ئەو ئاستە تۆ نابێ یەکسەر کە لە سفرەوە دەستت پێ کرد یەکسەر داوای شتی زۆر بکەی باش. ئەبێ یانی قۆناغ بە قۆناغ لە پێشا بەس بە سکێچ دەست پێ بکەی سکێچی زۆر بەسیت هی دەموچاو بێ ئیتر تۆ گەر حەزت لە پۆرترێتی دەموچاو بێ ئەمە ئەوە ئەکەی گەر نا هەر شتێکی تر بێت خەیاڵی بێت یان گوڵ و سروشت بێ ئەوانە بێت ئیتر بە زۆر پێ و باش. حەزی خۆتە بێت لە سکێچەوە دەست پێ بکەی یەکەم شت ئینجا دوای بچیتە سەر ڕەنگ نابێ یەکسەر بڕۆیتە سەر ڕەنگ. زۆر کات ئێمە بەداخەوە زۆر جار لەگەڵ هونەرمەندانە کە قساکەین لای ئێمە هونەر بە شێوەیەکی گشتی نەبووە بە کەلتور یانی بتوانین لە ڕێگەی هونەرەوە بەس تەنها ئەو کارەمان نەبێ و بژێوی ژیانیشمان دابین کەین ئێستا تۆ ڕاستە. بە حەز و خولیای خۆت وێنەکانتە کێشی و لە زۆربەی کافتریاکان یاخو لە زۆربەی شوێنە گشتیەکان داوات لێکەی کە بیاننیتێ ئەمە وا لە تۆ ئەکا کە هان تیا جارێکی تر کار بکەی ئەمە تا چەند بۆ تۆ سوودی تەبعەن هەیە چونکە تۆ تەبعەن زۆر کات ڕاستە. لەوانەیە گەر پارەی تابلۆیەکت ماتریاڵی کارێکی کەو بۆ بێنێتە بەردەست. تەبعەن بێگومان لای ئێمە بەڕاستی ئەوە باو نییە هونەری وێنەکێشان ئەسڵەن هەیە هەر هەر ئاگای لەو بابەتەش نییە نەک ئەوەی کە بێت لەسەری research کات جاری وای تووشی شتی وا ئەبم بەڕاستی یعنی مشتری وا هەیە کە پێم ئەڵێت ئەحەبەسم بە قسەکانی ینی شتی وا ئەڵێت کە زۆر دوورە لە هونەرەوە ینی پێم سەیرەکە و داوای تابلۆ ئەکا بەڕاستی هەشە زۆر ڕێز لە هونەرەکە ئەگرێ زۆر ینی تۆ هەر شتێکی پێ ئەڵێ قبوڵێتی چونکە من بەهۆی شەهادەکەمەوە من interior design م خوێندووە ینی ئەتوام یارمەتیان بم کە چ تابلۆیەک هەڵبژێرن چی لەگەڵ ماڵەکەیانا جوانە چ قیاسێک بەس تر هەیە هەر بە قسەی خۆی کات و دوایش ناشرین دەرەچێ زۆر بەس باش ئەوەیان تر باشە ئەم تابلۆیانەی کە لەگەڵ خۆتا هێناوە زۆر جوانن بە هیوای بەردەوامی بۆ تۆ بەڵام پێم خۆشە لە پەیامی هەریەکەیانەوە دەست پێ بکەین بێگومان ئەو کەسەی کە تابلۆکە کێشێ ئەو وێنە کێشە ئەیەوێت لە ڕێگای کێشانی ئەو تابلۆیە و پەیامێک بگەیەنێ ئێستا ئەمەش یەکێکە لەو تابلۆیانەی کە دڵنیام پەیامێکی لە پشتەوەیە ویستووتە لە ڕێگای ئەم تابلۆیەوە چ پەیامێک بگەیەنی تۆ؟ بۆ هەر تابلۆیەک کە ئێستا من کێشاومە یان ئەوانەی کە پێشتر کێشاومە و ئەیکێشم عادەتەن من بەپێی خواستی ئەو کەسە دروستی ئەکەم کە داوام لێ ئەکا باش. یانی کە ئەڵێم ناتوانم من فڵچە بگرم بە دەستمەوە شتێک دروست بکەم بە خواستی خۆم ئەوەی کە لە مێشکمایە ئەوەی کە لە خەیاڵمایە چونکە ناز خۆم نازانم چی دەرەچێ بۆیە ناتوانم تەعبیری بکەم بەو کەسە هەتا تاو ئەبێ ئێستا ئەمە یەکێکە لەوانە نازانم چۆن ئاوا هەر لە خۆمەوە شتەکانم نازانی تێکەڵ کرد. پەیامەکەی چییە؟ نا ئەوە پێ نەخشی abstract ە ئێستا ئەمە ئەمە هەر بۆ دیکۆرە ئێستا هەندێک لە تابلۆکان بەس بۆ دیکۆرن دیکۆری ناو ماڵەکەی پێ جوانەکەی باش ئێستا ویانی هەر ئەمە یەکێکە لەو تێکەڵکردنی ڕەنگە تابلۆیانە کە بەڵێ بەس بە تەنها بۆ دیکۆری ناو ماڵ و ئەوانەیە بەڵێ ئەنی ئێستا ئەمە هەر چەند شتێکی ناو دەریا و ئەها ئەوانەیە تێکەڵم کردووە ئەوە ئەی لە ئەمەیان خۆمەوە کردوومە ئەوشیان هەر گەڵا و دار و. زۆر باشە شێوازی کارکردن بۆ نمونە لە شێوە تابلۆیەکی ئاوایە چەند شێوازێکی هەیە لای هونەرمەندە شێوەکارەکان هەندێک تابلۆ هەیە ئارامیت پێ بەخشێ هەندێک تابلۆت هەیە کە هیچ وێنەیەکی تیا نییە هیچ ڕسمێکی تیا نییە هیچ پامێکی تیا نییە بەڵام هەتا لی ورد بیتەوە سێرەکەی کاری زۆر زۆر وردتری تایە ئەمە یەکێکە لەو تابلۆیانە ئێستا بۆ نمونە زۆر دایمە کاڵین باسی تابلۆکەین تابلۆی بکێشێ بێ گوڵ بێ گوڵە بێ سوور بێ نەخێر ئێستا ئەمە گوڵێکە لە پەنا منە ئەمە یەکێکە لەوەکانی تر بەڵام ڕەنگێکی ترە تۆ چۆن خۆت حەزەکەی ڕەنگەکان دابەشکەی بەسەر ئەگەر بە خواستی خۆم بێ حەزەکەم لە تابلۆیەکا 50 ڕەنگی تێکەڵ بکەم ینی زۆر جوانە کە سیریەکی یەکسەر سروشت بیرەکە حەزە لە چ ڕەنگێکە زۆرتر؟ هەموو ڕەنگە هیچ ڕەنگێک نییە کە زۆر تایبەت بێ لە ڕەنگە تۆخەکان ڕەنگە کاڵەکان زیاتر ڕەنگە گەرمەکان گەرمەکان سوور و پرتەقاڵی و ئەوانە باشە فەرموو توانی قسەکە بکەی. ئینجا کە کەسێک داوای ئەکا من مەجبورم لەگەڵ ماڵەکەی ئەوا ڕێکی خەم لەگەڵ ئەو شوێنەی کە ئەو داوای ئەکا ستۆدیۆ بێ هەر شتێک بێ بۆیە ناتوانم هەموو ڕەنگەکان بەکاربێنم یانی بەپێی ئەو شوێنەیە کە خواستی لەسەرە بەڵام بە دڵی خۆم بێ هەموو ڕەنگەکان بەکاردێنم. زۆر باشە ئەو گونجاندنی ڕەنگەکان لە تابلۆیەکا ئەوە تا چەند جوانی و تایبەتمەندیە بەخشێ بە تابلۆکە چونکە ڕەنگە زۆر کات تۆ تابلۆیەک ببینی هەست کەی ئەو ڕەنگانەی کە بەکار هاتوو تیایا زۆر تەنسیق نین زۆر نەگونجاون لەگەڵێکا تۆ تا چەند گرنگی بە بای. عادەتەن چۆناییە ئەگەر بەپێی یانی. یاسا و ڕێساکەی تابلۆ تۆ تابلۆیەک دروست کەی زیاتر ڕەنگە گەرمەکان لەگەڵ یەکا بەکارێنن ڕەنگە سادەکان لەگەڵ یەکتریا یانی تۆ ئەگەر تێکەڵی بکەی ئەبێ شتێکی زۆر تایبەت بێ ئەگینا دوایی ناشرین دەرەچێ هەردووکیان زۆر زەق ئەبن هەم ڕەنگە گەرمەکە زۆر focus ی لەسەر بێ هەم ڕەنگە گەرمەکە. تۆ شتی واو لێ بەسەر هاتووە تابلۆیەک ئاوا بەو شێوازە دەرچێ؟ نا تا ئێستا نا. زۆر باش. زۆر باشە یەکێکی تر لە تابلۆکان وابزانم هاوکاران لە پێشەوە دایانناوە ئەم تابلۆیە شێوەی بەگەر بیبینین زۆر باشە. لە شێوەی بازنایە. لە شێوەی بازنایە. تابلۆیەکی جوانە ئەمەش سەرکۆ بەڕاستی. من ئەمەوێ پرسیاری ئەوە بکەم لە زۆرینەی تابلۆکانە ڕەنگی زۆر ئاڵتونی بەکارەهێنرێ وایە بۆچی؟ وەڵا ئەوەش هەر بەپێی خواستی خەڵکە یانی هەر focus یان لەسەر ئاڵتونیە یان gold یان silver هەر ئەو دوو ڕەنە یانی وازانم ئیتر کە ئەوە هەڵواسرا زۆر جوان ئەبێت. ئەم تابلۆی ئێستا کاوکارانم پیشانی بینەرانی بەڕێزیانە ئەم تابلۆیە 3D یە کەمێک لە شتەکانی ئاوا بەدەرکەوتوون ئەمەیان چ جیاوازیەکی هەیە لەگەڵ ئەوانەی ترا؟ ئەمە بە دەرمانێکی ئیگریتەوانێ وەکو هەویری لێ ئیتر خۆت بەدڵی خۆت نەخشەکەی پێ دروست دەکەی. ئێستا ئەو چوارچێوەکەی ئەوە خۆم دروستم کردووە هەویرە ئیتر بێ 24 ساعتێک چاوەڕێکی تا وشکە بێتەوە دوای توانی بۆی زۆر باشە خاتوو ئالا لەگەڵ دروستکردنی ئەم تابلۆیانە هیچ کاتێک نەبووە یەکێک لە ئەو کەسانی کە بە ئەکادمیە خوێنن ئەو کەسانەی کە زیاتر لە شێوەکاریە دەستێکی باشیان هەیە تۆ سەرسامی پێیان پرسیان پێ بکەی یاخو بۆچوونیان هەبێ لەسەر تابلۆکان چونکە زۆر جار لە ڕێی ڕەخنەوە زۆر جار کارەکەت زیاتر دەوڵەمەند ئەبێت. تەبعەن بێگومان یانی کەسێک کە زۆر زۆر هاوکاری منی کردو مامۆستا ئەیوب بووە لە سەنتەری گەنجان یانی زۆر کات پرسم پێ کرد و دایمەش ینی بە قسەم کردو چونکە ئەزانم کە ڕاکانی زۆر زۆر گرنگن بۆ من ئەو بەڕاستی پاڵپشتی سەرەکی من بووە. باشە قسە لەسەر ئەوە بکەین لە دەستپێکا باست لەوە کرد وتت بۆ نمونە تۆ تابلۆیەکت بۆ یەکێک لە کافتریاکان دروست کردو ئەمەی کە ئێستا ئەمڕۆ بۆ ئێمە یەکەیتەوە کەواتە تۆ توانی تابلۆکانیشت بفرۆشیتەوە بۆ ئەم بابەتە سوودت لە چی بینیوە دوکانێکی تایبەتت هەیە یاخود ڕەنگە زۆر کات ئەو کەسانەی کە وەکو تۆم page ێکی تایبەتیان هەبێت لە social media و لە ڕێگای ئەو page ەوە بۆ نمونە داواکاریەکانی خەڵک وەرگرن و دواتر تۆش لە ڕێگای نەخشاندنی تابلۆکانەوە بەدەستیان بگەینی تۆ سوودت لە چی بینیوە بۆم بابەتانە؟ من page م هەیە لە ئینستاگرام لە ڕێی ئەوە یانی خەڵک داوا لە من ئەکەن ئێستا سوپاس بۆ خوا تابلۆکانم هەیە لە دهۆک زاخۆ پێنجوێن کەلار یانی زۆربەی شارەکان و ناحیەکان من تابلۆم هەیە بە هیوای بەردەوامیت. زۆر سوپاس دەکەم بۆ کافتریا و ئێستا زۆر سەرنج لەسەر ئەوەیە بۆ کافتریا و ڕێستۆرانت لەگەڵ ئۆفیسی دکتۆر ئەوە زۆر تەڵەبی لەسەرە چونکە ئیتر هەست دەکەن کە پێویستە شتێکی وا لە شوێنەکانیان هەبێ بۆ ئارامکردنەوەی ئەو کەسانەی کێن بۆ لایان باشە ئەوە زۆر گرنگە. لەگەڵ دروستکردنی ئەم تابلۆیانەیە کە بۆ شوێنانە تۆیان نیتێ لەسەر داواکاری کە خۆیان داوایەکەن تا چەند گرنگیت داوە بۆی کە ئەم تابلۆیە بۆ ماوەی چەند ساڵێ بمێنێتەوە ئەویش بەپێی ئەبێ ماتریاڵەکان quality باش بێ و ئەو مادەی کە لەسەریشی ئەنەخشێنرێ ئەبێ مادەیەکی باش بێ تا چەند تۆ کار لەسەرەوە ئەکەی؟ من خۆم بە مشتەری ئەڵێم جاری وایە ئەڵێم ئەتەوێت بە شتێکی زۆر quality بەرز بۆت بکەم یان وەسەت چونکە بە شتی نزم قەت نایکەم quality نزم قەت نایکەم ئەگەر داواشی بکات چونکە هەبوو بەڕاستی داوای کردووە من هەر نەمکردووە بەپێی ئەوەیە یانی من ئەڵێم تۆ بۆ چەنێک تەوێت ئێستا بۆ کافتریایەک بۆ ڕێستۆرانتێک بێ ئەبێ زۆر بمێنێتەوە بەس هیوا لە ماڵەکەی حەزەکا بیگۆڕێ دوای ساڵێک ئیتر بەپێی خواستەکەی خۆیەتی چونکە هەیە هەیە قوماشەکە زۆر ئەسڵە هەیە نۆرماڵە ئیتر تەختەکە زۆر گرنگە چونکە دوایی ئەنوشتێتەوە هەیە یانی دوای سێ مانگ ئەنوشتێتەوە بە تەواوەتی تێک ئەچێتە لەوحەکە. باشە زۆر کات ڕەنگە لە ئێستا وەکو خۆت باست لێوە کرد بۆ کافتریاکان بۆ ڕێستۆرانتەکان بۆ کلینیکی دکتۆرە بەڕێزەکان گرنگی بە ئەم تابلۆیانە بەن کە لەلایەن بۆ نمونە یاخود کە کاری دەستیە ڕەنگە زۆر کات لە ڕابردووە گرنگی زیاتر بەمانە نەدرابێ هەر ئەو تابلۆیانەی کە لەنێو بازاڕەکانا هەبووبێ و چەندەها کۆپی لەسەر کرابێتەوە ئەوانە دانرابێ لەو شوێنانە ئێستا هاوڵاتیان بەڕای تۆ تا چەند خواستیان لەسەر کارێکی دەستی لەم شێوازەیە لەناو ماڵەکانیانا بێ لە ئۆفیسەکانیانا بێ بتوانن ئیشێکیان هەبێ یاخود کارێکیان هەبێ تابلۆیەکیان هەبێ کە بە تەنها ئەوان خاوەنی بن لەناو بازاڕەکانا بوونی نەبێ هەروەها لە ڕووی نرخیشەوە کەمێک قسە لەسەر ئەم بابەتە بکەین چونکە ڕەنگە زۆر کات جیاوازی کرابێ وترابێت بۆ من ئەم تابلۆیە ئەوەنەی پێ بەم خۆ لەناو بازاڕەکانا هەیە زۆر بە هەرزانتر. ڕاستەکەی ئێستا خەریکە ئەو جیاوازیە ئەبینن کە. تۆ لەوحەیەک کە دائەنێیت پرنت کراوە هیچ ڕۆحێک هیچ هەست بە هیچ ڕۆحێک ناکەی تیایا بەس ئەمە کە لە ماڵەکەتە هەست بە زینەتیەک ئەکەی هەست بە جوڵەیەک ئەکەی لەو شوێنەیە یانی ئەو فەرقی سەرەکیەتی بەڕاستی یانی خۆم کە هەستم پێ کردووە بۆ نرخەکەشی تەبعەن ئەمانە گرانترن چونکە ئیشی دەستە ئەو یەکسەر ئەخەیتە ناو جیهازی پرێنتەوە و تەواو زۆر ئاسایی پرێنتە بێ بەڵام ئەمە ئیشی دەستە و تەبعەن گرانترە ئیتر زۆر باش. تۆزێ ئەوە کێشەکانیانە. کارکردنی تۆ تا چەند لەگەڵ واقیعە؟ بۆ نموونە سروشتی وەکو خۆی بگوێزیتەوە سەر تابلۆکە و قەت کارت کردووە؟ بەڵێ کە ئەچمە شوێنێک وانێ یان بچم بۆ سەفەرێک ئەشیاکان لەگەڵ خۆما ئەبەم ئیتر بە دڵی خۆم لەو شوێنە کوێم پێ جوان بێ دروستی ئەم ئەکەمەوە. دیکۆرەی مۆبەلەوە چۆنە؟ زۆر جوانە. جوانە؟ باشە چەندە گرنگە ئەو تابلۆیەی کە بۆ نموونە باسێک لە ماڵەکان بکەین تۆ ئەگەر لە ڕابردووە بۆ نمونە تابلۆیەکت هەڵواسی بێ بەڵام لە دوای گۆڕینی بۆ نمونە کەلوپەلەکانی ناو ماڵەکەتەوە درک بەواکی ئەو تابلۆیە ئێستا لەگەڵ شتەکانی ماڵەکەتا ناگونجێ چەندە گرنگە گونجاندن و تەنسیقێکە بێ لە نێوان تابلۆ و ئەو بابەتانەی کە لە نێو ماڵەکەیا هەیە. زۆر زۆر گرنگە من بۆ ماڵی خۆمان ئێستا شتەکانمان گۆڕی من لەوحەکەشم گۆڕی هەر هەمان لەوحە بەس تۆزێ ڕەنگەکانیم وە لە کۆنترۆڵەوە گلەی لەم نەکەن ئەڵێن سێ تابلۆی هەیە هەڵی نەواسیوە بەڵام لەگەڵ شتەکانی ناو ماڵەکەمان ناگونجێ بۆیە هەڵم نەواسیوە کەواتە گرنگە ئەو تەنسیقە زۆر زۆر وایە؟ گرنگە کە تەنسیقی بکەی بەس یەک کێشەی تریش هەیە هەیە کە قوماشی قەنەفەکەیم بۆ ئەنێرێ ئەڵێ ئیلا بێ وەکو ئەوە بێ جوان نییە چونکە ئەڵێی پارچەی لە قوماشەکەوە هەڵواسیوە دیوارەکەوە ڕاستە وازانێ نابێ سێتە نا ئا ئەمە نابێ تابلۆیە هەمان تۆن بێت ئەڵێ ئیلا بێ هەمان تۆن دەرچێتەوە بەس ئەو شتە غەڵەتە بەس پێویستە تەنسیق هەبێ لە بەینی شتەکانا شتە ورد و گەورەکانا پێویستە تەنسیقێک هەبێ. زۆر باشە لەگەڵ ئەوەی کە ئێستا لەوانەیە زۆربەی کۆمپانیاکان یاخۆ ئەوانەی کە ئێستا لە بیناکانا کارەکەن کە خۆشە لە دیزاینا شارەزای ئێستا وای لێهاتووە ماڵەکەو بۆ دیزاین ئەکات بێ ئەوەی تۆ خۆت ئاگاو لێ بێت بەڵام داواکاری لێکەی لە ڕووی تابلۆوە تا چەند لەگەڵ دیکۆرەکەیا داوای ئەوەکەن تابلۆیەک لەگەڵ ئەم دیکۆرەیا بگونجێت؟ ئەوەش تەڵەبی هەیە باشە. ئێستا من خۆم ماوەیەک ئەو ئیشەمە کرد ئەیان تر حەزەکەین لەوحەکەشە لە لای خۆت بەرین و بۆمان بگونجێنە ئیتر تۆ ئەو لەوحەی کە ئەو داوایەکە ئیخەیتە سەر شوێنەکە بۆی وەکو پیشانی ئەی تەقریبەن وەکو بە 3D پیشانی ئەی تۆ ئەڵێی ئاوا دەرەچێ بیناکەی تۆ ماڵەکەی تۆ ئاوا دەرەچێ گەر حەزت لێ ئەچێ گەر جاری وایە تەغیەر لە شتێکا ئەکەی بۆی و ئەگەر بەپێی خواستی خۆی ئەوەش زۆر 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 شتێکی باشە. باشە خەڵک تا کە چەند. پێش ئەوەی بڕۆیتە ناو ماڵەکەوە تۆ ئەیبینی. ڕاستە. وایە خەڵک تا چەند ئەی گرنگی بەوایە بۆ نمونە تۆ کە لەوحەیەکی بۆ دروست دەکەی ئەگەر بۆ ژووری میوان بێت وێنەی ژووری میوانەکە بۆ تۆ بگرێت بڵێ ئەمە ئەو کەل و پەلانە یاخود ئەو شتانەیە کە لەناو ژووری میوانەکەی منا هەیە ئەم ڕەنگانەی تیا ئیتر تۆ بە دڵی خۆت تابلۆیەک بکێشە بەڵێ. تا چەند ئەم بابەتانە هەیە لای تۆ؟ ئەوە خوا خوا هەموو مشتەریەک وابێ یانی ئەو کاتەی تر بەپێی حەزی خۆم شتەکەی بۆ دروست دەکەم زۆر جوانتر ئەبێ بەس هەیە یانی من ڕائەگرێ لە یەک خاڵا ڵێ بەس ئەوە بێت ئەوە زۆر ناخۆشە بەس هەیە ئیتر شتەکانم بۆ یاڵە تۆ خۆت شارەزای ئەتوانی خۆت بەڵی خۆت شتێکم ئەوە بۆ تۆ ئاسانتر و زۆر خۆشتر کار وانیە؟ ڕاڕاشن خانمان وانیە؟ بەڵێ ڕاڕان لەسەر زۆر ئەوەی زۆر تر لەوانەیە دە جار شتەکەو پێ بگۆڕێ ئەروەڵا زۆر هەر باشە. خانمان نا بۆ پیاوانیش هەیە ڕاڕان سەرکۆ وەڵایی دێسە بۆ هەموو خانمان ماڵەکان. گلەیەکانتان ئەخەنە سەر خانمان. کارکردن لەسەر فیگەر لای تۆ تا چەند کاری لەسەر ئەکەی؟ چونکە زۆر جار تابلۆیەکە بینی لەوانەیە فیگەرێکی تەواو نەبێت بەڵام هەندێک جوانکاری تیا کراوە لەوانەیە ئەمە جوان بێت لە ناو ماڵێکا دابنرێت. ڕاستەکەی ئیتر زیاتر ئەو فیگەرانە لە ناو abstract ا بەکارئەهێنین. ئەها تێکەڵیانەکەی؟ بەڵێ نەک لە ناو تابلۆیەکی وەکو ئەم دیکۆرەیە. باشە. لە ناو ئەمەیا بەکار ئێستا figure بەکاربێنی شتێکی جوان دەرناچێ بەس لە ناو ئەمەیا figure بەکاربێنی ئێستا ئەو پەڵانە بتکردایە بە شێوەیەک وەکو مرۆڤێکی خەیاڵی ئەوە زۆر جوانە یانی چەند مانا ئەبەخشێ چەند تابلۆیەک هەیە ئەو بابەتەن ئەو زۆر زۆر تەڵەبی لەسەرە لەوانەیە نەشزانن بۆچی زۆر بە هەندێک تەڵەبی کار ئەکەن. هەیە لەم شێوە کارەی کە تۆ ئەڵێی لەوانەیە ئاوا سەیری کەی کە تەواو تەواو سەرنج نەیت نازانی کامە figure ێکی تیایە ڕاستە. بەڵام لە background ی کارەکەیا هەستەکەی figure ێک تابلۆکەی داگیر کردووە ڕاستە. ئەو شێوازە کارکردنانەش تۆزێک سەرنجڕاکێشن کە زۆر کاری لەسەر ئەکەن تەبعەن. قەت کاری واو هەبووە؟ بەڵێ. زۆر باش. باش قسە لەسەر ئەو بکەین لەناو کۆمەڵگای ئێمەیا ئازارەکانی ژن زۆرە خەمی ژن زۆرە تۆ خۆت وەکو مێینەیەک تا چەند کارت لەسەر ئەم بابەتانە کردووە تابلۆت هەیە بۆم بابەتە؟ چەند تابلۆیەکم هەیە لەو بابەتە ئەویش کە خواستی لەسەر بووە زیاتر کچ داوای ئەوانە ئەکا نەک کەسێک کە هاوسەرگیری کردووە چونکە بۆ ژووری نووستن ئەوە جوانە بەکاری بێنرێت. ڕاستە. ئەڵێ لەبەر هاوسەرەکەم ناتوانم ئەو ڕەسمانە دابنێم چونکە ئەویش لە ژوورەکەیە یانی خۆش نییە هەمووی ئافرەت بێت ئیتر زیاتر کچ داوای ئەکەن. بەشی کەن لا بیکا بێ خۆی. بەشداری پێشەنگات کردووە پێشەنگای تایبەتی خۆت بێ پێشەنگای هاوبەش بێت؟ بەڵێ دوو پێشانگا بەشداریم کردووە بەس تایبەتی خۆم نا هەر لەگەڵ مامۆستا ئەیوبا بەشداریم کردووە بەیەکەوە پار گرنگی بەشداریکردنی ئەم پێشەنگایانە بۆ ئێوە چییە؟ یەکەم شت ئەوەیە خەڵکەمان ناسێ دووەم شتیش ئەوەیە ڕێز لە هونەر بگرن یانی کە بێن سەیری ئەو تابلۆیانە بکەن هەر یەکە و شتێکی مانایەکی جوان ئەبەخشێ ئیتر بچێتە ناو کۆمەڵگاوە ئەوە زۆر گرنگە. زۆر باشە ئێستا بین لە جیهانا هونەری شێوەکاری بە شێوە لە شێوەکان پێشکەوتنێکی زۆر خۆی بە خۆیەوە بینیوە یانی لە هۆڵەکان هاتوونەتە دەرەوە تەنانەت کار لەسەر شەقامەکانیش ئەکەن کار لەسەر دیوار و باڵەخانەکان ئەکەن یاخو بە شێوازێ لە شێوازەکان ئێستا بۆی پێشکەوتنی تەکنەلۆژیاوە ئێستا کاری کۆمەڵی هونەرمەند دێت ڕاستەوخۆ توانی لە یوتیوب بۆ سەیری کەیت و بتوانی سوودی لێ وەربگری تا چەند تۆ کار لەسەر ئەو بابەتانەی؟ تەبعەن ئەگەر شتێکی تازە بێتە بەردەستت نەزانی یانی تەکنیکی دروستکردنەکەی چۆنە یەکسەر ئەچینەوە بۆ ئەو سەرچاوانە. باشە. ئەوە زۆر گرنگە بۆ ئێمەش. سوود لەو بابەتانە بەڵێ جاری وا شتەکە تازەیە نەتکردووە حەز ناکەی یەکسەر خۆت دەستی بێتێ سەیری ڤیدیۆیە شتێک ئەکەیت و جا بۆی کە زانیاری زیاتر بێت لەسەری. باش ئەم تابلۆی کە ئەمڕۆ بۆمانە کێشی زۆری ماوە؟ ئەوەڵا ماوێتی. دەی زۆر جارێ بەس چاکە. خەریکی background ەکەم. باشە تا چەند کارت لە سروشتا کردووە؟ بۆ نموونە لە چوارچێوەی دیوار بێیتە دەرەوە لە ناو سروشتا کارێکی ناوازە بکەی تا چەند لەم با لەم جۆرە کارانەت کردووە؟ کردوومە وەڵا زۆر بەس ئەوانە زیاتر بۆ خۆم. بە کامیان مورتاحتری؟ وەڵا هەمووی حەزم لە هەموو بارەکانێتی. چۆن بڕیار لەسەر ئەوای کە تابلۆ لەسەر بابەتێک بکێشی؟ ئیتر ئەو کاتە خەیاڵی خۆمە بەڕاستی کە من دانیشم بۆی کە تابلۆیەک دروست بکەم پێشتر پلانی بۆ دانانم هەر ئەو کاتە شتەکان حازرەکەم و چی بە خەیاڵم بێ ئەوە دروست دەکەم. شوێنی کارکردن ماڵەوەیە؟ یان شوێنێکی تایبەت هەیە؟ نا لە ماڵی خۆم.